کۆماری ئیسلامی لە ژێر گوشاری زیاتری ناوەندە نێودەوڵەتیەکاندا. ڕۆژی سێشەممە 11 مانگی ڕەشەممە ڕەفائیل گرۆسی بەڕێوەبەری گشتی ئاژانسی نێودەوڵەتی وزەی ئەتۆمی ڕایگەیاند کە راپۆرتێکی سێ مانگەی لە ژێر ناوی هوشدار بە ئێران بۆ ئەنجومەنی یاسادانەرانی ئەو ئاژانسە ناردووە. کۆبوونەوەی ئەنجومەنی یاسادانەرانی ئاژانسی نێودەوڵەتی وزەی ئەتۆمی قەرارە لە هەفتەی داهاتوودا بەڕێوە بچێت و تێدا بارودۆخی ئێستایی چەلاکی هەستاییەکانی کۆماری ئیسلامی تاووتوێ دەکرێت. هەواڵێری رۆیتێرز ڕایگەیاند کە ئاژانسە راپۆرتێکی جیاوازی دیکە هەر لەو پەیوەندەدا بڵاو دەکاتەوە و لەو راپۆرتەدا لە دژی کۆماری ئیسلامی بە خاتری هاوکاری نەکردن لەگەڵ ئاژانسی نێودەوڵەتی وزەی ئەتۆمی و نەدانەوەی وەڵامی ڕوون بە پرسیارەکانیان و ڕێگری لە چاودێرانی ئەو ئاژانسە بۆ دوو ناوەندی ئەتۆمی لە ئێران ئیعتراز کراوە. ئەوەی یەکەمین راپۆرتی ئەو ئاژانسەیە دوای هەڵوشانەوەی ئەو بەڵێنانەی کە کۆماری ئیسلامی سەبارەت بە ڕێژەی پیتانی ئۆرانیۆم لە ڕێکەوتی بەرجامدا دەبوایە ڕەچاوی کردبایە. هەرچەند کە لە راپۆرتی رۆیتێرزیشدا ئاماژە بەوە کراوە کە کۆماری ئیسلامی پێبەندی بەڵێنەکانی نەبووە، بەڵام پێشتریش دەربارەی نەهێنیکاری کۆماری ئیسلامی سەبارەت بە ئەنباری هەستەیی شاراوە چەندین راپۆرت بڵاو ببوونەوە. ئەو ئاژانسە لە راپۆرتە تازەکەیدا باسی لەبوونی 1500 کیلۆگرام ئۆرانیۆمی پێچنراو لە ئێران دەکا کە ئەویش پێنج بەرابەری ڕێژەی دیاری کراو بۆ کۆماری ئیسلامی لە چوارچێوەی ڕێکەوتنی بەرجامدا. ئاژانسەکە هەروەها ڕژیمی ئیسلامی بە پێشێلکردنی چەندین بەندی ڕێکەوتنی بەرجام تۆمەتبار کردووە و سەرنجام زەنگی مەترسی بۆ ڕژیم وەدەنگ هێناوە و داوای لێ کردووە کە لەو بارەیەدا ڕوونکردنەوە بدات. سەرەڕای ئەوەی کە ئەو چەند دەوڵەتە وا لە بەرجامدا ماونەتەوە هەتا ئێستا بە هۆی گوشارەکانی ئەمریکا نەیان توانیوە ڕێکاری ماڵی بۆ ئاسانکردنەوەی مواملەی بانکی و فرۆشی نۆتی ناسراو بە ئێستێکس بۆ کۆماری ئیسلامی وەکار خەن. گوشارە نێونەتەوەیەکان بۆ سەر کۆماری ئیسلامی لە پەیوەند لەگەڵ چالاکی هەستاییەکانی بە تایبەت بە هێنانە خوارەوەی چواربەرابەری پێبەند بوون بە بەرجام ڕوو لە زیاد بوونە. لە حاڵێکدا کە گەمارووە کەموێنەکانی ئەمریکا دژ بە ئێران، گوشاری قورسی خستووەتە سەر ئابووری کۆماری ئیسلامی و لە ئێستادا ئابووری ڕژیم لەسەر لێواری داڕمانە، بەڵام کۆماری ئیسلامی هەروە بە سیاسەتە ناوچەییەکانی خۆی واتە دەخاڵەت لە کاروباری وڵاتانی دیکە درێژە دەدات. بەڵام ئەوە تەنیا ئاژانسی نێودەوڵەتی وزەی ئەتۆمی نییە کە ڕژیمی بە خاتری سیاسەتی دەخاڵەتگەرانی خستووەتە ژێر گوشارەوە، بەڵکو گوشارێکی سیستماتیکی هەمەلایەنە لەلایەن باقی ناوەندە ماڵیەکانی جیهان دژ بە ڕژیم ڕوو لە زیاد بوونە. لە هەوڵێکی دیکەدا ڕۆژی هەینی سێ مانگی ڕەشەممە گروپی تایبەتی ماڵی پەیوەندیدار بە سپیکردنەوەی پول واتە FETF لە کۆبوونەوەیەکدا بۆ دووهەمین جار کۆماری ئیسلامی خستە ناو لیستی ڕەشەوە. ئەو هەوڵە لە بارودۆخێکدا ئەنجام دراوە کە کۆماری ئیسلامی ئومیدوار بوو کە چین وەک سەرۆکی دەورەی FETF لەوەها بڕیارێک ڕێگری بکات. بەڵام چینیش بە پێ بەرژەوەندیەکانی خۆی لەگەڵ باقی ئەندامانی ئەو گروپە کەوت. ئەو بڕیارە پاش 6 جار دووبارەکردنەوەی ئەڵتیماتۆم بە ڕژیمی ئیسلامی بۆ واژۆکردنی دوو کنوانسیۆن دەرکرا. کنوانسیۆنی بەرەنگاربوونەوە لەگەڵ یارمەتی ماڵیدان بە تەروریزم CFT و کنوانسیۆنی بەرەنگاربوونەوە لەگەڵ تاوانە ڕێکخراوە نێونەتەوەییەکان پاڵێرێمۆ، ئەو ناوەندە ماڵیە نێونەتەوەیەی کە لە 4 ساڵی ڕابردوودا داوای لە کۆماری ئیسلامی کردووە لە ڕێگەی واژۆکردنی دوو بڕیار سەبارەت بە یاسای بەرەنگاربوونەوە لەگەڵ سپیکردنەوەی پوڵ و یارمەتی ماڵیدان بە تەروریزم و تاوانە ڕێکخراوە نێونەتەوەییەکان پێیان پێوەست بێت. بەڵام ڕژیمی کۆماری ئیسلامی بەردەوام خۆی لەو کارە دزیوەتەوە. چونی ئێران بۆ ناو لیستی ڕەش، بارودۆخی کۆماری ئیسلامی لەوەی کە هەیە وێرانتر دەکات. لەبەر ئەوەی کە ئەو هەوڵە بەمانای بێبەریکردنی کۆماری ئیسلامیە لە هەموو خزمەتگوزاریە بانکیەکان و ناوەندە ماڵیەکانی دەرەوە. ئەو هەوڵە لەسەر هەموو بوارە ئابوریەکانی ڕژیم و سەرنجام لەسەر ژیانی خەڵکی ئێران کاریگەری زۆر خراپتر دادەنێ. بە ڕۆشتنی ئێران بۆ ناو لیستی ڕەشی گروپی تایبەت بە هەوڵی ماڵی، دەستوباڵی ڕژیم زیاتر لە جاران دەبەسترێتەوە.
تا جگایی که لو بدواو معامله بازرگانی لگل ایران نجه چاوزیری که ورتر داده به تو تنانت دولتانی که وک عراق و ترکیش نتوانن لو بوارده یرمتی کماری اسلامی بدن. لحالی که او شوی دی که دست دولتی فرانس، سالمان و بریتانیا و کسی اندامی سرکی دولتانیک که ریکوتنی بر جمعین واجو کرده بو لبه فرانباری سالی رابردو در سازوکاری چهره سری کشه بر جمع نسراو با مکانیزمی ماشین و کرخست. با پیم مکانیزما گمروکانی پیشوی شورای امنیتی دجبه کماری اسلامی ده توانی به شوی اوتوماتیک با جاری که دی که به نو سرجگای خوین. او هولانه درخری او راستین که اگر کماری اسلامی لناوی ایران هول داده تا لرگه سرکتوفری و درونانوا واقعیت کن نخلق شاره توو بهرشو سرکت راستی کن دا پوشه بلام نبرنبر نواندکانی سربزل هزکانی سرمایه داری که لعز جیهان دا سیستمی برینی سازوکاری سرمایه یا ندستایا نتوانه بدرونه هینی کاری پیلانکانی برو پیش بره. اشکرای که تیکلبونی کماری اسلامی با دو کنوانسیونا سیاستکانی تایستاو سیستمی مالی کماری اسلامی دبات جر کنترول و رژیمی که تیدا 80% آبوری اولات لدست دارو دسته سپای پاسداران و بیتی رای بری دایا رژیمی که سران و دستو پیوندکانی بدزی راندخوری گندلی و سپیکرنوی پول میلیاردها دلار لسروت و سامانی خلک ایرانیان تالان کردوا رژیمی که 40 ساله بود ریجو مانوی ده سلاتکی صدان میلیارد دلار لپولی خلکی خرجی پیکنان و دابین کردنی گروپ تروریست اسلامی کانی وقت حزب الله لبنان و جهاد اسلامی و دولتی سوریه و باقی گروپ تروریست کان ده عراق و ناوچکه کردوا نای هوی او قازان جو امکاناتا لدست داد. اوی که چی بسر خلکی ایران دیت بلای و گرنگ نیه لبر اوی که بو ام رژیمه لأساس دا جیان و بجیوی جماوری خلکی جبایخی که نیا. بلان بگمان او روژه دور نیا که کریکاران و جماوری خلکی ستم لکراو زحمت کش لراپرین و خیزی که سرتا سری دا ام رژیمه جنایت کارو جی انسانا بو حتا حتایا دخنه ناو زبلدانی میجووا.